بەخێر بێی. زۆر سپاس زەوین خان سپاس دەکەم زۆر بەڕێزی سپاس مەمنون. ئەزیزی. کاک دلێر ئەکتەری ئەرێ بەس نییەیە پرۆگرامی بەڵام ئەرێ بەس نییە. وا دیارە هاتووە بۆ سەیرکردنی نمایشەکەی ئەمڕۆی گەرمەسات. بێگومان خۆم بە شەرەفمەند دەزانم کە دەتوانم بینینی ئەو ئەکتەرە گەورانەی ئەروکانە پێشەوە مەسەلەن ڕۆڵم لەگەڵیان بینیوە شانازیە بۆ من و لێروکانەکە ڕووبەڕوو و بە ڕاستەوخۆ دەیانبینم لەسەر stage ی شانۆ ڕۆڵ دەبینن زۆر زۆر خۆشحاڵم و هەموومان لە کەناڵی دیمەن بەیەکەوە کۆکراوینەتەوە زۆر زۆر خۆشحاڵم بەوەوە. یاخوا بەخێر بێی. سپاست دەکەم. کاک دلێر شتێکی خۆشم پێشکەش ناکەی یانی هیچت لە خەیاڵ نییە بۆمی بگێڕیتەوە بەسەرهاتێک بێ یان شتێکی خۆش بێ لە ناو ئەرێ بەس نییە ڕووی دابێ لە بیرت مابێتەوە؟ وەڵاهی ئەوەی لە بیرم بێ جەماعەتیش لێرە شایەدن کاک دیار و کاک یونس لە یەکێک لە دیمەنەکان ڕۆڵێکم هەبوو لەگەڵ مام هێمن دەوری باوکمی هەبوو جا من لە دیمەنەکان و لە فیلمەکان بەوە ناسراوم بەس لە خەڵک دەدەم یاعنی لە کچەکان و ڕۆڵی خراپەکانم هەیە جا لە یەکێک لە دیمەنەکان مام هێمن دەوری باوکمی هەیە لێم دەدا پێش ئەوەی بچینە ئەرێ وەڵا پێش ئەوەی بچینە بەردەم کامێرا وتم مام هێمە وتی بەڵێ وتم مام هێمە خێرت دەگاتێ بە سەبری لێم دەی گوتی بە سەرچاو وەڵا چوینە پێش کامێرا هەموو ئاگایان لێ بوو لەگەڵەوە بوو تووڕە بوو تووڕە بۆ من زیاتر تووڕام دەکرد زلەیەکی لێدام نەمزانی یەک دەیگۆ زابتی یەک دەیگۆ تەوقاتەن یەک دەیگۆ ئەوەیە ئیدی ئێرەم هەموو سۆر بۆوە زۆر زۆر ستاف پێنج دەقە دە دەقە ڕاوەسان تا ئەم کچە ئەوە بووم هاتمەوە سەر خۆم هەموو سوور سوور بوومەوە زۆر ناخۆش بوو کاتێکی بەڵام بۆ یادگاری. زۆر باشە بام پرسیارەکەت لێ بکەم مادەم ئەگەر زانی دەبیتە خاوەن خەڵات ئەگەر نا من و تۆ challenge ێک ئەکەین. okay باشە تەواو. شاخەکان سەدا چەندی زەویان داگیر کردووە؟ شاخەکان سەتا چەندی زەویان داگیر کردووە؟ وڵی لە بابەتی ژمارەیەکم پێ بڵێ بەڵێ منیش مایک بێتە بەردەم یەکسەر ڵێم نازانم ژمارەیەکم پێ بڵێ کاتم بۆت نزیکەکەم بە نزیک کراوەی تقریبا سەتا چل کەمتر دەوروبەری سەتا سی هێشتا کەمتر. ئای سەتا پانزە. من ئەڵێم کەمتر. وتت پانزە. ئا okay من بە پەنجا تێگەیشتم عەفو. دوو پلیکانەی تر وەرە خوارەوە. سیانزە. دەستەکانت خۆش بێ زۆر زۆر سپاس دەکەم. زۆر سپاس مەمنون. زۆر یارمەتی دام لەو پرسیارە. سپاس دەکەم ئەوین خان. لە کۆتاییدا دەستخۆشی لە جەنابت دەکەم و بۆ پڕۆگرامە جوانەکەت هیوادارم هەر سەرکەوتوو بی و دەستخۆشی لە تەواوی ستافەکە دەکەم ڕێز و سڵاوم بۆ هەمووتان هەیە. دەستی تۆش خۆش بێت زۆر سپاس بەخێرهاتی. تۆ بوویت بە خاوەن خەڵاتێک لەلایەن سەنتەر پۆینتەوە دەتوانی بچی کەلوپەلەکانی خۆت لەوێ هەڵبگریت و بازاڕی خۆت بکەیت. زۆر زۆر سپاس. دەستەکانی تۆش خۆش بێت زۆر سپاس بەخێربێی زۆر سپاس مەمنون. سڵاوت لێبێ کاک ئاراس.